لە گەڕی یانزەی خولینایابی یانەکانی کوردستان شێروانەی گەرمیان لە شاری کەلار میوانداری یانەی ئاراراتی کرد. لەگەڵ دەستپێکردنی یاریەکە ئاراراتی میوان چەند هێرشێکی مەترسیداری کردە سەر گۆڵی شێروانە، بەڵام هێرشەکانی هیچی لێ بەرهەم نات. هەر لەم گێمە و لە خولەکی هەشدا سەلام عەزیز بەلێدانێکی سەر شێروانەی بە گۆڵێک پێش خست و ئەم گێمەش بە تاکە گۆڵەکەی سەلام لە بەرژەوەندی شێروانە کۆتایی پێهات. لەگەڵ دەستپێکردنی گێمی دووەم جارێکی تر شێروانە بەباشی دەرکەوتەوە. لە خولەکی 55 محەممەد سابیر گۆڵی دووەمی بۆ شێروانە تۆمار کردو. دوای تێپەڕبوونی 20 خولەک بەسەر گۆڵەکەی محەممەددا بەمۆ غەریب گۆڵی سێیەمی بۆ شێروانە تۆمار کردو. یارەکەش بە سێ گۆڵی بێبەرامبەر لە بەرژەوەندی شێروانە کۆتایی پێهات. سپاس بۆ خوای گەورەم ڕەتوانیمان لە یانەی ئاراد بەرینەوە و توانیمان بەرەو ڕزبەندی پێشەوە بڕۆین. دوای ئەوەی ئێمان جامەکەمان خراپ بوو، ڕاهێنەرمان گۆڕی و هەموو یارزانان و ڕاهێنە بڕیارماندا ئەنجامی باشتر بێرین. سوپاس بۆ خوا توانیمان ئەم یاری ببینەوە دڵی هاندەران خۆشکن. بەهۆی ئەو شکستەی تووشیان هات، ڕاهێنەر و یاریزانانی ئارارات ئامادە نەبوون هیچ لێدوانێکی ڕۆژنامەوانی لەسەر یاریەکە بدەن. لە کۆی یانزە یاری ڕابردوژ شێروانە و ئارارات هەر یەکەیان 17 خاڵیان کۆ کردووەتەوە. هەرێم جاف، کوردستان 24، گەرمیان.